ئەمڕۆ کە لە شاری سلێمانی ئەم یادە بەرزە گەورە ئەنرخێنین، ئەوە دەست بۆ مێژوو ئەبەین کەوا پێش 63 ساڵ ئافرەتێکی شاری سلێمانی کە ناوی ئەختەرە خێزانی کاک ڕەشۆل عەبدوڵا بووە، هونەرمەند و تێکۆشەر، ئەمڕۆ یادی ئەکەینەوە کە پەردە لەسەر پەیکەرەکەی لابەن، ئەمەش هێز و توانایەکە کە بەم شارە پیرۆزەی ئەیات. کاک ڕەشۆل خۆی هەر پیاوێکی کوردپەروەر بووە، لە شەڕی ئاوباریک لەگەڵ شێخ مەحمووا بووە، لە شۆڕشی ئەیلوولیشا هەر دەورێکی زۆر قارەمانە و بەهێز و بەتوانای هەبووە و هەموو کاتێک لەگەڵ کاک برایم ئەحمە و ئەوانە زۆر نزیک بووە لە کوردایەتی و لە تێکۆشان لەم شارە و کە هاوسەری کردووە لەگەڵ ئەختەرا، ئەختەریش هەر بووە بە بەشێک لە ژیانی کاک ڕەشۆل و هەموو ئەزانین ژنە شێرەکانی ئەم شارە چ تێکۆشانیان هەبووە شانبەشانی پیاوەکانیان لە هەموو شۆڕشێکا. باشمان زانی ئەم پەیکەرە بۆ خاتوو ئەختەر دروست بکەین. دیارە خاتوو ئەختەر شۆڕشگێڕێکی شاری سلێمانی بووە، کاتی خۆی ڕۆڵێکی کاریگەری هەبووە، بۆی ئێمەش حەز دەکەین هەمیشە لە یادی ڕۆڵەکانی ئەم شارەیا بمێنێتەوە. خۆی لە ڕاستیە ئەم کەڵە شۆڕشگێڕە زۆر لە ناومانە دیار نییە، بۆی ئەم پەیکەرەمان بۆ کردووە بۆ ئەوەی نەوەی داهاتوو بزانێ کە کەسێکی وا شۆڕشگێڕ هەبووە لە سەردەمی شێخ مەحموود توانیویەتی ڕۆڵێکی کاریگەری هەبێت و ببێ بە ڕەمز بۆ شاری سلێمانی. سێ مانگ لە خۆم بە عەمەلی کارم تیا کردووە و ئیشەکە بە هاڕاوی بەرد داڕێژراوە. بەرزی کارەکە بە قاعیدەوە سێ مەتر و نیوە. ئیشەکە لەسەر ئەرکی دکتۆر تاها ڕەسوڵ کراوە لەگەڵ سەنتەری کۆمەڵگەی پەروەردەیی مارگرێت. هەبوونی ئەم جۆرە کارانە بەڕاستی لە شارە گرنگیی زۆر تایبەتی هەیە. زیندووکردنەوەی ئەم مێژووانە بۆ ئەم جیلە تازەی کە ئێستا هەن وەختی خۆشی کە پەیکەری عەولەسیسمان کرد بەڕاستی خەڵکیی زۆر زۆر پرسیاریان ئەکرد بەس ئێستا مێژووی عەولەسیس و شەڕی بەدەشی سەرا ڕوونە ئەمانەوێ هاتنەوەی تەرمەکەی شێ مەحمود و ئەو مێژووی کە لەو ڕۆژەیا ڕوویاوە و گرتنی کوڕەکەی شێ مەحمود و مزاهەرە کردن بۆ بەربوونی و شەهید بوونی ئەختەی ڕەشۆڵ ئەم مێژووەش بەڕاستی لە هەر وڵاتێکا بوایە ئەکرا بەم شێوەیە بە مەراسیمێکی جوان یادی بکرێتەوە.